لیاری دەستپێکی هەفتەی 28 خولی ئەستێرەکانی عێراق هەولێر لە شاری بەغداد و لەسەر یاریگای مەدینەی نێودەوڵەتی بووە میوانی نەفت. یاریەکە لە سەرەتاوە بێدەنجی پێوە دیار بوو. ئەمە یەکەم دەرفەتی یاریەکە بوو بۆ نەفتی خاوەن ماڵ. لە خولەکی 26 ئەمجەد ڕاضی گۆڵکاری مێژووی خولەکە بربەستی یەکسانی شکاند و لە یەکەم هێرشی هەولێر گۆڵ یەکەین بە ئەسیستی عەلی موحسین بەرهەمهێنا. گۆڵپارێزەکەی هەولێر هەڵەیەکی کرد، بەڵام یارزانانی نەفت نەیان قۆستەوە تاوەکو گۆڵی پێتۆمارکەن. نیوە یەکەم ڕووداوێکی گرنگتری بەخۆیەوە نەبینی و بەم ئەنجامە کۆتایی هات. لا نیوەی دوم نەفت بە فشارەوە دەستی بە یاریەکە کرد بە ئامانجی تۆمارکردنی گۆڵی یەکسانی. هەولێریش بە دوو دەرفەت وەڵامی دایەوە وەک پێویست سوودیان لێ وەرنەگیرە بۆ تۆمارکردنی گۆڵی دووەم. ئەم دەرفەتەی نەفت تەواو مەترسیدار بوو لەسەر گۆڵی کوڕانی شاری قەڵاو منارە. ئاکام هاشم تیپەکەی ڕزگار کرد. دووبارە وەلید کەریم مەترسی خستە سەر گۆڵی هەولێر، تۆپەکەی ڕێگای ستونی گرت. دەرفەتی زیاتر بۆ هەردوو بنەڕەخسا. هەر بۆیە لە یاریەکە هەولێر توانی بانجامی گۆڵێکی بێوەڵام لە نەفت باتەوە. هەولێر دوای نۆ یاری لە تۆمارنەکردنی سەرکەوتن با سەرکەوتنەکان شاد بیەوە و خاڵەکانی بۆ 27 خاڵ بەرز کردەوە و بە کاتی هاتە خانەی چواردەی ڕیزبەندی. نەفتیش بە 38 خاڵەکەی بە کاتی لە پلەی هەشتەم مایەوە. حوسێن محەممەد، کەناڵی پێام.